سلاو عزیزان لەمانێ باز لە ئیمپلیمێنتکردنی سرێدەکەین. ئایا چۆن ئێمە سرێد لە جاڤای دەرەبڕین؟ بە دوو ڕێگە ئێمە دوو ڕێگەمان هەیە لە جاڤا دەتوانین کۆد بۆ سرێدێ بنووسین. ڕێگە یەکەمیان واتە بۆ ئیکستێندنی ثرێد کلاسەوە، ئیکستێندینگ ثرێد کلاس. واتە ئەم ڕێگە ئەتوانین میراد لە کلاسی ثرێد وەربگرین. ڕێگای دووەمیان بە بەکارهێنانی ڕەنێبڵ ئینتەرفەیس. واتە ئێمە ئینتەرفەیسێکمان هەیە لە ناو جاڤا، واتە لە سترەکچەری جاڤا هەیە، پێی وتری ڕەنێبڵ. ئەمە ئینتەرفەیسێک ئەتوانین بە ئیمپلیمێنتکردنی ئەم ئینتەرفەیس ئەتوانین سرێت بەکار بهێنین لە جاڤە، یان یاخود کلاسی سرێت بەکار بهێنین. لەوانەیە داهاتوو باز لە قۆناغی یەکەم ئەکەین ئیکستێندی ثرێد کلاس. واتە سرێت بەهۆی کلاسی سرێدەوە ئەتوانین ئیمپلیمێنتی سرێت بکەین. واتە ئەتوانین کۆد بنووسین بەهۆی سوودوەرگرتن لە کلاسی سرێدەوە.